پیاوێک چوار کوڕی هەبوو. ئەو چوار کوڕەی نارد بۆ چوار وڵاتی ئەوروپی کە ئەوانیش وڵاتەکانی نەمسا و فەرەنسا و بەریتانیا و ئیتالیا بوون. لەلایەن ئەو پیاوەوە ئەو چوار کوڕە بۆ یەک ئامانج نێردرانە ئەو وڵاتانە. ئەویش کۆنتۆڵکردنی ئابووری هەر چوار وڵاتەکە بوو. کوڕەکانیش بە شێوەیەکی زیرەکانە کاتێک گەیشتنە وڵاتە ئەوروپیەکان هەر یەکە کۆمپانیایەکی دروست کرد و بە پێی پلانێکش. هەر چوار کۆمپانیاکەیان بە یەکەوە بەستووە. ئەو پیاوە ماجی ڕاشێل ڕۆچێل بوو کە بەهۆی پلانەکانی ئەوەوە خێزانەکەی بووە دەوڵەمەندترین خێزانی جیهان و ئێستاش هەژمونیان بەردەوامە. سڵاو، من ئەنوەر سەباحم. بۆ یەکەم جار لە تۆپ نیوزەوە چیرۆکی ئەو خێزانەتان بۆ باز دەکەم کە خاوەن سەرمایەکی زەبەلاحن و دەوترێت بەهۆی ئەو سەرمایەوە حوکمی هەموو جیهان دەکەن. ئەویش خێزانی ڕۆچێل. خێزانەکە بە قەڵغانی سوور ناوبانگیان دەرکردووە و هەژمونێکی زۆریان هەیە. هەژمونی ئەو خێزانە لەسەر وڵاتانی جیهان ئەوەندە گەورەیە قەرز دەدەن بە زۆربەی حکومەتەکانی جیهان، تەنانەت بەو حکومەتانەشی وڵاتەکەیان لەسەر ئاستی سیاسی و سەربازی وڵاتی گەورەی جیهانە. کەسی یەکەمی خێزانەکە ئیسحاق ئیکانان کەسی یەکەمی خێزانەکە بووە. لە بنەڕەتدا جوولەکەیەکی ئەڵمانی بووە. ئەو خێزانە لە سەرەتایی سەدەی هەژدە ناوبانگیان دەرکردووە کە ئەو کات دەوڵەمەندترین خێزانی ئەوروپا بوون. لەگەڵ هەمووان و دژی هەمووانیش قورسە لە یەک کاتدا لەگەڵ هەمووان بیت و دژی هەمووانیش بوەستیتەوە، چونکە ئەوە کارێکە کەم کەس دەتوانێت بیکات. بەڵام خێزانی ڕۆچێل ئەوە دەکەن کە لە یەک کاتدا لەگەڵ هەمووان و دژی هەمووانیشە. ئەوان سود لە جەنگەکان وەردەگرن، لە ئاشتییەکانی جیهانیش ڕۆڵیان هەیە. بەو هۆیەشەوە سامانەکەیان ڕۆژ بە ڕۆژ زیاد دەکات. وەک باس کراوە لقی فەرەنسای کۆمپانیاکەی ڕۆچێل بەهۆی ئەوەی پشتگیری ناپۆلیۆن بۆناپارتی فەرەنسی کردووە پارەیان لە دەسەڵاتی پاریس دەست کەوتووە. لە هەمان کاتیشدا لقی کۆمپانیاکەی ڕۆچێل لە نەمسا و ئینگلتەرا دژی ناپۆلیۆن پارەیان لە حکومەتی ئەو دوو وڵاتە وەرگرتووە. شەڕ ڕێگەیەکی خێرا بووە بۆ ئەو خێزانە بۆ ئەوەی دەوڵەمەند بن. بە شێوەیەک ناسان ڕۆچێل لە جەنگی یەکلاکەرەوەی نێوان فەرەنسا و ئینگلتەرا کە بە جەنگی واترلۆش ناو دەبرێت ئەوەی لە نێو خەڵکی ئینگلتەرا بڵاو کردەوە. وڵاتەکەیان جەنگەکە دەدۆڕێنێت. بۆیە خەڵکی ئینگلتەرا ترسان و دەستیان کرد بە فروشتنی مولک و ماڵەکانیان بە نرخێکی زۆر هەرزان. ناسا ڕۆچێلدیش دەستی کرد بە کڕینەوەی ئەو مولک و ماڵانەی دەفرۆشران. دواتر خێزانی ڕۆچێل پشتگیری ئینگلتەرایان کرد و ئەنجام فەرەنسا لە شەڕەکە شکستی هێنا. دوای سەرکەوتنی ئینگلتەراش لە شەڕەکە خێزانەکە ئەو مولک و ماڵی کڕی بوویان فرۆشتیانەوە. بەو هۆیەشەوە قازانجێکی گەورەیان کرد. سامانەکەیان دەهێندەی زیاد کرد. پێدانی قەرز لەلایەن خێزانی ڕۆچێلدەوە بە وڵاتان یەکێکی دیکەیە لە کارەکانیان. بەڵام پرسیارەکە ئەوەیە، ئایا ئەو قەرزە تەنیا لە پێناوی سوودێکی گەورەتری مادیە بە دڵنیاییەوە نەخێن؟ چونکە پێدانی ئەو قەرزە بە وڵاتان مەرجی سیاسیشی هەیە بۆ ئەوەی هەم قازانجی مادی بکەن هەم بە ئامانجەکەیان بگەن. لە جەنگی جیهانی دووەمدا بەریتانیا خەریک بوو بەرامبەر بە ئەڵمانیا شکست بهێنێت. بەڵام خێزانی ڕۆچێل بەهانایانەوە چوون و قەرزێکی گەورەیان پێدان. بەو مەرجەی دوای جەنگەکە بەریتانیا کار بە پەیماننامەی بەلفۆر بکات کە پەیماننامەکە مافی دروستکردنی دەوڵەتی دەدایە جووەکانی جیهان لەسەر خاکی فەڵەستین. هەر لەو سەر و بەندەدا خێزانی ڕۆچێل قەرزی بە وڵاتی مەسردا بۆ ئەوەی هێڵی ئاسنی شەمەندەفەر دروست بکەن کە بەرەو سینا دەچوو. ئامانجی خێزانەکەش لەو کاتەدا ئەوە بوو دەیانزانی دەوڵەتی جوولەکە دروست دەبێت و دەکەوێتە نزیک مصر و سیناوە. خێزانی ڕۆچێل بەدەر لەو جونگە جاوازانەی ئابووری کە دەستیان بەسەردا گرتووە چەندین ساڵیشە کۆنتڕۆڵی بۆرسەی زێری جیهانیان کردووە. بە سوودی خێزانەکەیان نرخی زێر لە بازارەکانی جیهاندا دەگۆڕن کە ڕۆژانە کۆ دەبنەوە بۆ ئەوەی بڕیار لەوە بدەن
لو روجه ده نرخي زير بچی اراسته یکان بروات خیزانی روچلد لگل اوی چندین یاسایان بو آبوری جیهان داناوا لنیو خیزانه کش دا یاسایان هیو تا استاش پابندن بو یاسایانه و پیروی دکن بشه ویک هیچ کوریکیان بوی نیا هاو سرگیری لگل کچیک دابکات جولکه نبید بلام اصایی کچکانی خیزانی روچلد هاو سرگیری لگل کوریک دابکن جولکه نبید بلام بمرجه کورکه سر بخیزانه که دولمن دیناو دار بید امانه و چندین اصایی تر بو خیزانه که دار راوو هند یکشیان هر بشاراویی ماوتوا دوای زانینی او زانیاریانه لسر خیزانی روچلد راست و خو پرسیاری اول مشکی بینر دروز دبید که آخو سامانی او خیزانه چند بید راپورت جیهانیکان زور بسادهی ولامی او پرسیاره ددنو باوی خیزانی روچلد خوانی نزیکی 500 تریلیون دلاری امریکی لگل اوش خیزانکه خوانی زورینه بانقکانی جیهاننو بشکل و برهنانکانی هولیودو کانالی سی ان ان امریکی خوانداریکی بو اواندگر ریتو